هەندێک وردە ڕاهێنان هەیە تۆ دەبێت لە پاش خەوەستان ئەنجامی دەی. پاش لە خەوەستان ئۆتۆماتیکی تۆ لەش یانی چۆن ئەڵێی خۆت ئەکێشیتەوە نازم چۆن ئەمە وەسف کەم. ئایا پێویستە کات بە وەرزش ئەمە بکەین؟ چ جوڵەیەک پێویستە کات ڕاستەوخۆ ئەنجامی دێن؟ هەستان لە خەو لە نێو جێگەکەت ڕاستەوخۆ دەبێت چۆن بێت؟ ئەم تەکنیکە سادانە باس دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئالان سەڵاح کە بەڕێزان پزیشکی با بڵێن وەرزشین و لە هەمان کاتدا پسپۆڕی ڕاهێنانەوەن لە پێکانی وەرزشی و مامۆستای زانکۆشن. زۆر زۆر بەخێر بێی دکتۆر گیان. بەیانی باش بێ دکتۆر، بەخێر بێی سەرچاوانمان. بەیانی و بینەران باش، زۆر سوپاستان ئەکەم. دکتۆر کە لە خەواڵەسین شێوازی لە خەوەستانمان ئەبێ چۆن بێ یەکسەر بۆ وەرزش کردن؟ بەڵێ سەرەتا پێش ئەوەی دەست وەڵامی پرسیارەکەو بەمەوە ئەبێ ئەوە بزانین یەک لەسەر سی ژیانمان ئێمە بە نووستن و بە خەوتنەوە ئەبەینە سەر ئەمەش لایەنێکی گرنگە بۆ ئەوەی کە مەسە فەرمانە و فسیۆلۆجیەکانی جەستەمان چۆن ڕێک بخەینەوە. خەوتنیش مەسەن ڕێکخستنەوەی مەسەن بۆ نمونە خانە دەمارەکانی لەشمانە و هەروەها کۆگاکردنی زانیاری زیاترە لە نێو مێشکمانە و ئامادەکاریە بۆ ڕۆژێکی نوێتر لە ڕووی وەزیفی و لە ڕووی مەسەن جەستەیی و بۆی کار و فرمانە کانی لە ڕۆژی نوێمانە بتوانین باشتر جێبەجێکەین و هەروەها دەرهاویشتنی چەندین مەسەن مادەی پڕۆتینی و مادەی ئەنزیمی کە گرنگە بۆ ژیانی ڕۆژانەمان ئەمەش لە ڕێگەی خەوە دروستەبێتەوە هەروەها بنیاتنانەوەی خانە نوێکانی نێو جەستەمان کە ئەمە سوودەکەی لە ڕێگەی نووستنەوە ئەبێ پێویستەکە گرنگی پێ بەین. بۆ وەڵامانەوەی پرسیارەکە و پێویستەکە گرنگیکی زۆر بەم لایەنە بین ڕاستی بێ کە زۆرینەمان فەرامۆشمان کردو ئەم لایەنە زۆرێک لە کەسانی نێو دەوروبەرمان کاتێک کە لە خەو هەڵەسن دواتر هەست بە ئازارێک لە بە تایبەتی لە ناوەندی جەستەیانە ئەکەن بەبێ ئەوەی بوونی مەسەن بوون منە کێشێکی گەورەی هەڵگرتبێ یا مەسەن جوڵەیەکی هەڵەی کردبێ کە ئەمەش لەم بارۆ دروستە بێ کاتێک لە نووسن هەڵەسێ ئەم جوڵە هەڵەی کە مەسەن هەڵەسێ یا مەسە خۆی ئامادە نەکردو جەستەی ئامادە نەکردووە ئەبێتە هۆی دروستبوونی ئازار لە جەستەیە. جەستە توانین بڵێن لەم کاتە لە وەکو مەسەن بۆن منە بە درێژی ئەگەر پێوانەیەکێک پێوین لەم کاتە درێژترین پێوانە پێورێ مەسەن بۆن منە ئەگەر یەکی مەتری 150 سانتی بێ لەو کاتە چەند سانتیمێ زیاکە بەهۆی بوونی ئەو دێسکەی کە لە نێوان بڕبڕەی پشتایە لەم کاتە بڵاوبوونەوەیەک بەهۆی هەڵمژینی بڕێکی زیاتر لە شلەمەنی لەم کاتە کە ئەم بڕە شلەمەنیە و هەروە بڵاوبوونەوەیەکی زیاتر لە قەبارەی ئەم دێسکە کە زیابێ کاتێک کە هەڵەسین و لە کتوپڕ جوڵەیەکی کتوپڕ هەڵکەین لەسەر سیستەمەکە یا لەسەر ڕاخەری نووستنمان ئەمە بڕبڕەی پشتمان فشارێکی زۆر ئەخاتە سەر ئەم دێسکە و واتە ئاگادار بین ئەبێ ئاگادار بین بەڵێ زۆر زۆر گرنگە ئاگادار بین. پێویست ناکا مەسەلەن کتوپڕ هەستین لە نێو جێگەکەمانا و دەستکەین بە کاری ڕۆژانەمان بەڵکو پێویستەکە جەستەمان ئامادەکەین نەک هەر جەستە بەڵکو مێشکیشمان ئامادەکەین بۆی بچێتە باری مزێجێکی باشەوە. ئەو ئامادەکارییە بێ چۆن بێ؟ بۆ نموونە تۆ بۆ ئەوەی کە چەند جوڵەیەکی هەڵە هەیە نەیکەی وەکو خۆت باست لێوە کرد نابێت لە پڕا لە نێو جێگاکەتەوە ڕاستەوخۆ هەستی بۆ نموونە دەست کەیتەوە ئیتر بە کاروبارەکانی کە پێشوتریش کردووتە یاخود بە کارێکی تازە ئەبێ چۆن خۆت ئامادەکەی چۆن جەسەدیەن خۆت ئامادەکەی بۆ ئەوەی کە هەستی لە نێو جێگاکەتا، پێویستی بە چیە ئەمە؟ جەستەمان فەزڵێکی زۆری هەیە بەسەرمان و پێویستەکە ئێمەش گرنگیی زۆر زۆری پێ بەین. لە سەرەتای بەیانیانە پێویستەکە کە هەستین گرنگی بەم حاڵەتە بەین کە چەند دەقەیەک چەند خولەکێکی کەم ئەخایەنێ و چەند جوڵێکی زۆر سانا و ساکارە لە نێو سیستەمەکەمان یا کە هەڵەسینەوە لە لێواری سیستەمەکە. ئەتوانین ئەوانە بە پراکتیک بکەین؟ بەڵێ توانین. بۆ نمونە ئەگەر ئێمە سەرەتا ئەتوانین بە چەند قۆناغێک باسی بکەین. باشە کورسێک بێنم لەوێ ئەگەر شتەکان بە من کرێ من کێشەم نییە. بەڵێ با سەرەتا باسی ئەو بکەین کاتێک کە پاڵکەوتوین و هێشتا ڕاکشاوین لەسەر سیستەمەکە چەند جوڵەیە بکەین. ئەبێ ڕاستەوخۆ هەستیتە سەر پێ یاخود ئەبێ دانیشی؟ نەخێر هەڵەیە وەکو ئاماژەم پێکرد لە سەرەتای دوای هەستانمان لە خەو ماوەی نێوان بڕبڕەی پشت بەهۆی بڵاوبوونەوەی دیسکەکان، دیسکەکان کە وەکو شێوەی کڕکڕاگەیەکی هەیە، بەهۆی هەڵمژینی ڕێژەیەکی زۆر لە کاتی نووستنا، هەڵمژینی ڕێژەیەکی زۆر لە ئاو، ئەمە ئەبێتە هۆی بڵاوبوونەوەیان و لەم کاتە کە فشارێکی زۆر ئەخەینە سەری ئەبێتە هەوکردن لە لەم کڕکڕاگە یا لەم دێسکە کە ئەمەش ئازاری پشت و زۆر جار ئەناڵێنین ئەچین بۆ لای پزیشکیش بۆ نمونە. نە لە تیشکەکانە هیچ دەرەکەوێ. ئەمە هۆکارەکەی ئەم هەسانە هەڵەیە. کاتی لە خەو هەڵەسین بە پەلە دەسەکەین بە کاری ڕۆژانەمان یا خۆمان ئەگۆڕین یا جوڵەیەکی هەڵاکەین دەسەینە جانتای مەسەن بۆ نمونە لاپتۆپەکەمان یا دەسەینە هەر چیەک کە پێویست کا پێی کاری ڕۆژانەکەمان ئەمە هەڵ جوڵەیەکی هەڵەکەین و ئەبێتە فشارێکی زۆر لەسەر ئەمە هەوکردن دروست دەکات و بۆ ماوەیەکی زۆر ئەناڵین بە چەند ئازارێکە و ژیانی ڕۆژانەمان بەو شێوەیە نابێ کار و فرمانەکانمان بەو شێوەیە جێبەجێ ناکەین سەرەتا کە ڕا کشاوین لەسەر سیستێمەکە وەکو چۆن لە کوردەواری خۆمانە ئەڵێ خۆی ئەکێشێتەوە یا خۆی ئەکشێنێ قۆڵمان فراوان ئەکەین بۆ دوا و بە پاڵ ئەنین بە قولەپی مانەوە بۆ پێشەوە ئەمە مەسم بۆ دوسێ جار ئەمە بەردەوام بێ لە ماوەی مەسم پ 20 چرکەیە کە ئەمە هیچ ناکات لە ژیانی خۆمانە چەندین کاتمان بە شتی لاوەکیەوە بەسەر ئەبەین و سوود بە جەستەمان ناگەین زیانیش چەند جارێک جەستەت بکشێن بڵێ مەسە قۆڵمان بۆ دواوە ئەکشێنین. هەم ڕێژەیەکی زۆر ئۆکسجین لەم کاتەیا توانی هەڵمژین کە ناوپەنچکمان پێویستی بە فراوانکردنە ئامادەی ئەکەین بۆ ئەوەی کە مەسەن ڕێژەیەکی زۆر ئۆکسجین جەستەمان هەڵمژێ کە ئەم ڕێژەی ئۆکسجینەش وا لە جەستەمانەکە بڕێکی زیاتر ئۆکسجین بنێرێ بۆ مێشکمان لەو بارە مزێجیەی کە سەرەتا لە دوای نووستن هەڵسین زۆر مەکمان باری مەزاجیمان بەو شێوەیە نیە باری دەروونمان بەو شێوەیە نیە ئەها ئەڵێ تێر خەو نەبووم و مەزاجم بەو شێوەیە نیە بەڵکو تێر خەو بووی جەستە و بڕێکی پێویست خەوتن بوو بەس مێشکمان بڕێکی زۆر خۆراکی پێویست کە شەکرە پێویستەکە کەم ئەوەش ئاماژە پێکەین دواتر ئەگەر بڕوار هەبێ و هەروە بڕێکی زۆر ئۆکسجینی بۆ بنێرین تا دەستکا بە کار و فەرمانەکانی خۆی لە ڕووی فەزلەجیەوە. باشە لە دوای هەستان بەڵێ. یەعنی کەسانێکی هەڵەسێت هەندێک جوڵە هەیە ئەنجامێدا بۆ نمونە من بینیومە مەسەلەن بەم لاو لایە ملی تەقاندووە زۆرجار هەیە داوای کردووە پشتی بتەقێنرێ یان هەندێک جوڵەی بەشی سەرەوەی با بڵێین جەستە نیوەی سەرەوەی جەستە چی هەیە بیکا یان خوارەوەی جەستەی بۆ ئەوی کە بە تەواوەتی ئەو پەلانە کە چەند کاتژمێرێک خەوتووە و سابت بووە بکەوێتەوە مرونەت و جوڵەی خۆی. بەڵێ وەک سەرەتا ئاماژەم پێکرد پێویستە کات جەستە ئامادەکەین بۆ ئەو کار و فەرمانەی دواتر کە مەسەلەن بۆ نمونە باشە. سەنگی زیاتر وەک لەوەی کە لە نێو ڕاخەرەکە پاڵکەوتووین ئەمانە. ئێمە سەرەتا باسی ئەومان کرد کە خۆکێشانەوە سەر جێگاکە دواتر یەینە سەر ئەوەی کە لە لێواری سیستەمەکە لە لێواری ئەو شوێنەی پاڵکەوت یا مەسەلەن بۆ نمونە یەینە سەر کورسیەک پێویستە کات لەم کاتەیا گرنگی بەین بە ماسولکە گەورەکانی بەشی جەستە کە ئەمانە زیاتر تووشی ئازار و پێکان ئەبن یا فشاری زیاتر ناچ بۆ نمونە پەلەکانی خوارەوە ئێمە گەورەترین ماسولکان لە پەلەکانی خوارەوەن لە بەشی ناوەندی جەستە و هەروەها ڕانمانە هەیە پێویستەکە ئەمانە کشانیان پێ بکەین. چۆن بیکشێنین بۆ نمونە یەنە سەر لێواری سیسەمەکە یان یەنە لێواری لێواری کورسیەک ئەمە باوەی دانێن لێواری سیسەمەکە یان کورسیەکەمان مەسەن کشانەکەین بەم جۆرە بەڵێ. کە کشانە هەم ماسولکانی ڕانمان کە ماسولکە چوارسەریەکان هەیە لە پێشی پێشەوە و هەروەها ماسولکەی گەورەترین ماسولکە کە کەوتۆتە ناوەندی جەستەمانەوە کەوتۆتە ئەم مەنتیقەیەوە. ئەمە چەندێک خولەکێ؟ بۆ نمونە 15 20 چرکە زۆر زۆر باشە مەسەن ئەمە چەند جارێ ئامادەی ئامادەکەی دواتر ئەتوانی بەم شێوەیە ڕاکێشی هەر کاریگەری هەیە ئەمە بەڵێ دواتر مەسەن بۆ بۆ سەرەوە؟ بەڵێ بۆ سەرەوە ڕاکێشی باشە بۆ لای جەستەت کەمە زۆر سوودیشی هەیە بۆ وانەی کە کێشەی بڕبڕەی پشتیان هەیە ئازاریان هەیە لە بڕبڕەی پشتیانە بە هەمان شێوە پەلەکەی کەیان و هەروەها جوڵانی قولەپێمان چەند جارێ کەمەش سوڕی خوێن بەهێزترەکات و زیاتر خوێن ئاڕاستەی کوێ کرێ ناوەندەکانی بەشی جەستەوە خوارەوە کرێ ئێمە ئەوەش ئەبێ بزانین لە ساتەکانی سەرەتای بەیانیە فشاری خوێنمان ئێمە لە ئاستێکی نزمایە باش کە ئەمە ئەمە لایەنە لایەنێکی باشە بۆ جەستە بەڵام زۆر جاریش لایەنێکی بۆ ئەوانی کە نەخۆشی بە تایبەتی نەخۆشیە درێژخایەنەکانیان هەیە خراپە ئێمە بەم کارەمان کە مەسەلەن ئەم چەند جوڵەیەکەین سوڕی خوێنمان بەهێزەکەینەوە ئەبێتە ئەوەی کە ئەگەر فشاری خوێنیان بەو شێوەیە نەبێ ناجێگیر بێ بیێنێتەوە ئاستی تەبیعی خۆی و سروشتی کاتەوە. دەمارەکانم هەستی پێ ئەکا کە ئەمانە. بەڵێ مەسەلەن چەند جوڵەیەکەکەی جوڵەکان زۆر سانا و ساکارن ئەوە نەبێ بڵێ مەسەلەن دانیشی دە دەقەیەک پانزە خولەکێک لە کاتی خۆ بەریت و دواکەوی لە مەسەلەن لە فەرمانی یا لە چوون بۆ کارەکەوە چەند جوڵەیەکی ئاسانن پەلەکانی خوارمان ڕاکێشین ئەهێنینەوە بۆ نمونە بۆ دواوە مەسەلەن قاچمان ڕاکێشین قولە پێمان بەم شێوەیە یاری پێکەین تا سوڕی خوێن بەهێز بێ و ڕێژەیەکی زۆر بەم بەم جوڵەیە ئۆکسجین ئەچێ بۆ کوێشمان بۆ مێشکمان ئێمە گەر دیقەتمان نابێ لە ساتەکانی سەرەتای بەیانە زۆرێکمان بە تایبەتی لە سەر جادەکانە زۆر دیقەتی یان لە مەسەن بۆ نمونە شوێنی کارمانە بەڕێوبەرێتیمانە فەرمانبەرەکان یا مەسەن ئەوانەی کە کارەکەن باری مەزاجیان بەو شێوەیە نی باری دەروونیان ناجێگیرە یا لەسەر جادە بین سارە لێ خوڕن شەقامەکانە. مەسەن بەیانیانە ئەگەر دیقەتمان هەبێ حادیسێکی ڕووداوی هاتوچۆ زۆر زۆر ڕووئەیە. ئەمە پەیوەندی بە چیەوە؟ مێشکمان ئامادە نییە بەم چەند جوڵە سانا و ساکارە کە خۆمان ئەکێشینەوە و تۆزێ مەسەن خۆمان ئەکێ مەسەن ڕانمان ئەکەینەوە بەو لایە بە هەمان شێوە پەلەکەی کەمان بۆ ئەو لای تر ئەمە بێتە ئەوەی ڕێژێکی زۆر ئۆکسجین بنێرە بۆ مێشکمان و باری دەروونمان جێگیرتر بێت و باشتر بێت و وتوریا و زرنگتر بین لە ساتەکانی بەیانیان. دکتۆر ڕەنگە زۆر کەس هەبێ بۆ نموونە لە کاتێکا کە سەرینەکەی لێ گۆڕە یاخود هەر لەسەر سەرینەکەی خۆشی زۆر کات کە ئاخەوێ بەیانی هەڵەستێ هەستەکا ئەمانەی تووشی تەشەنوج بووە بۆ نموونە ئازارێک لە بڕبڕەکانی ملیا هەیە هیچ جوڵەیەک هەیە بۆ ئەو بابەتانە بۆ ئەوەی کە تۆ بتوانی ئەو ئازارە کەمتر کەیتەوە؟ بەڵێ سەرەتا مەسەن بۆ نمونە دەستکا مەسەن بە شێلانی ئەم ناوچەیە ئەو ناوەندە مەسەن بۆ نمونە شێلانی ئەو مەنتیقەی کە گرژبوونی تیا بووە ئەویش بەهۆی ئەوەی کە لە کاتی نووستنەکە بە ماوەیەکی زۆر لەسەر بارێک ماوەتەوە هۆکارەکەی ئەوەیە یا ئەو سەرینەی بەکاری هێنێ زۆر زۆر باش نەبێ مەسم بۆی بەرزیەک هەبێ لەوایە کە ناهاوسەنگیەک لەم مەنتیقەی مل و شانە دروستکە بەرزیەک هەبێ بۆ ئاسا یا بەم ئاستی خوارە بەڵێ باشترین سەری نەبێت چۆن بێ بۆی کە و گرفتانە دروست نەکا لە بڕبڕەی ملا. سەرینانەی کە مەسەن لە بە تایبەتی دوکانە تایبەتەکان هەیە مەسەن بۆ نمونە پێویست کا تاقی کرێتەوە ئەم ماوەیە ڕاگرێ ئەم گۆشەیە نە گۆشەکە بچوک بێتەوە نە گۆشەکە زیاتر بێ هەیە مەسەڵ حەزم بە سەرینی بەرزە هەیە حەزم بە سەری نزمە نەخێر ئەمە ڕاستنی ڕاستی بێ پێویستەکە ئەم گۆشەیە لە گۆشێکی مەسەن چۆڵی نەوە پلەیە نزیک نەوە پلەیە بێ مێنێتەوە تا ئەم گۆشەکە بچوک بێتەوە نە گۆشەکە زیاتر بێ کە ئەمەش لە باری زۆرێکی کاتێکی زۆرە مایتو لەم بارەیە ئەبێتە ئەوەی دروستبوونی ئازار و بە تایبەتی لەم مەنتیقە کە فشار ئەخاتە سەر بڕبڕەی پشت و ئەو دێسکانە ئازارێکی زۆر دروست کات و بۆ چەند ڕۆژێکە خایەنێ بەو شێوەیە نامێنی لە کارە کردنی دکتۆر ئەم ڕاهێنانانەی کە وتت ڕاکێشان و کشانەوە و ڕان و هەندێک جوڵەی سادە بۆ ئەو کەسانەش هەر گرنگە کە وەرزش دەکەن یانی ئیستا بۆ نمرە هەندێک کەس ئەڵێ خۆ من بەیانیان دەچم بۆ هۆڵێک وەرزشیش دەکەم چ پێویستەکا لە خەوەستام ئەمانە ئەنجام بەم ڕای تۆ؟ لە زانستی وەرشیە مەشقی وەرزشی دابەش کراوە بە سێ قۆناغە مەسەن یەکێکی ڕاهێنان دابەش کراوە مەسەن قۆناغی سەرەتا قۆناغی سەرەکی قۆناغی کۆتایی باش. ئێمە کاتێ سەرەتا ئێمە کەوتمانەوە پێشەکیەکە کاتێکە هەتا کەسێکی ئاسایش هەڵەسێ ڕۆژانە بۆ ژیانی ڕۆژانی خۆی ئەم چەند جوڵەیە بکا بۆی هەم جەستەشی هەم باری مەزاجی مێشکیشی ئامادەکا لەوەی کە بڕێکی زۆر ئۆکسجینە نێری کەسانی وەرزشکاریش یا کەسانی ئاسایش پێویستەکا کە کارێکەکە بەم چەند قۆناغەیا بڕوا. کەسانی وەرزشکار پێویستەکا چۆن بە ئینگلیزی warm up وەکو ماوەی خۆ گەرم کردن پێویستەکا جسمی جەستەی گەرم کا ئامادە کا بۆ مەشقێکی سەنگ بەرزتر کە مەسەن بۆ نمونە مەشقی بۆ نمونە بەیانی هەڵەسێ بەرنامەیەکی هەیە بچێ بۆ هۆڵێکی وەرشی تەمرینێ بکا ئایا جۆری تەمرینەکەی بەپێی ئەو ئامانجەی کە هەیەتی ئایا لەسەر treadmill ڕاکا یا مەسەن لە پارکێکە یا مەسەن بۆ نمونە مەشقی بنیادنانی ماسولکاکە پێویستەکە خۆگەرم کردن بکا ئەمەش یاریدەدەرە بۆ ئەوەی کە خۆی گەرم بکا بۆ نمونە ئەگەر باسی ئەوە بکەین بچێت لە کەسێکی ئاسایش بێ بچێت لە پارکێکا مەسەن بۆ نمونە ڕاکردن کا یا ڕۆشتن کا هەر ڕێکردن کا پێویستەکە ئەمانی ئەنجام مابێ سەرەتا دوای ئەوەش ئەگەر ڕێکردنێکی ئاسایی بکا بۆ چەند خولەکی بۆ 10 خولەک بە تایبەتی ڕێکردنێکی مەسەن ماوە مامناوەند کا پێشتریش چەند کشانێکی کردبێ کە باسمان کرد لەسەر جێگاکە یاریدەرە بۆ ئەوەی کە جەستەی ئامادە کات و لە ڕووی ماسولکانەوە تووشی پێکان نەبێ بە تایبەتی خاوبوونەوەیە مەتاتیەک وەرگێ ئەلستیکی لە نێو ماسولکانی وەرگێ و ئامادە بێ بۆ ئەو مەشقی دواتری و ئەگەر مەسەن بۆ من ڕاکردن کە باشتر وایە بۆ ماوەی 5 بۆ 10 خولەک ڕۆژ ڕێکردنێکی خێراتر بکە. و ئەگەر مەسەن مەشقێکی سەنگ بەرزتر کا وەکو یاریەکانی ئاسن و بەرزکردنەوەی قورساوی کێش و ئەمانە باشتر وایە پێشتر بە مەتاتمان هەیە بەکاری هێنین لە نێو هۆڵە وەرشیەکانە بەمە چەند تەمرینێکی تەم تێ بکا و هەروەها کەسانی ئاسایش ئەگەر ئەو پارچە مەتاتمان هەبێ لە نێو جێگەکەشمان ئەتوانین چەند کشانێک مەسەن قاچمان بە دەستیشمانی گرین و شتەکان کەسانی ئاسایش هەر بینیوانە لە نێو بەرنامە وەرشیەکان و یا مەسەن بۆ نمونە ئاپەکانی مەسەن بۆ نمونە تۆڕە کۆمەڵایەتەکانە چەندین ڤیدیۆ دابەزێنرێ و ئەتوانێ مەشقەکەی ئەنجام بە هەر ئەو مەشق ئاسایانەی کە مەسەن بە ماوەی گەرمکردن هەژمارەکرێ لە نێو جێگاکەی ئەنجامی بات و سوودێکی باشتر ئەگەینێ بە جەستەی ئەو ئامادە بێ بۆ کار و فەرمانی زیاتر. زۆر باشە دکتۆر بەڕای بەڕێزت بۆ نمونە کە باس لە وەرزشکردن ئەکرێ مەرجە ئەو کەسە بۆ نموونە جلوبەرگی وەرزشی لەبەرا بێ، پێڵاوی تایبەتی بە وەرزشکردن لەبەرا بێ، واتە بە جۆرێک بێت وا. مێشکی خۆی ئاراستە کردبێ کەوە ئیتر ئامادەیە بۆ وەرزش کردن یاخود ئەگەر کەسێک بە تایبەت خاتوونەکان لە نێو ماڵەکانا کاروباری ڕۆژانە ئەکەن ئەڵێ بۆچی بچم بۆ هۆڵەکانی لەشجوانی خۆ تا من لە ماڵە بەم ڕۆژگارە یەم و ئەڕۆم سەرقاڵی کارکردنم ئەمە ناچێتە چوارچێوی وەرزشەوە یاخود نەخێر ئەبێت بە تەنها تۆ خۆت مێشکی خۆت ئاراستە کردبێ کە لە ئێستایا تۆ بە تەنها گرنگی بە وەرزش کردنەی کاری ترت نیە. پرسیارێکی دروستە زۆرێکمان دایم ئەو وەڵامەیە وەڵامی خۆشمانەین و کاڵین کاتم نییە بوارم نییە خۆش نییە بە جلوبەرگی وەرزشیەوە شوێن نییە لایەنە کۆمەڵایەتێکە مەسەن لە نێو کۆمەڵگەی ئێمە مەسەن باواڵێ جلوبەرگ لەبەر ناکەم یان ناچم بۆ هۆڵێکی وەرزشیەوەمانە بۆ وەڵامانەوەی ئەمە پێویستە کا ئێمە جەستە ئەوە بزانین جەستە چۆن ڕاهێنا ئاوا ئەتوانی مەسەن بۆ نمونە ئامادەی بکەی جەستەمان بە پێی ئەوەی کە خۆ حەز و ئارەزووتە چۆن ئەتەوێ بەو شێوەیە بژیت بەو شێوەیە جەستە وەڵام دایەتەوە ئێمە بۆ وەڵامانەوە ئەتوانین ئێمە لە نێو ماڵەکانمانە ئایا بە جلوبەرگی ماڵیشەوە بێ ئا بە جلوبەرگی وەرزشیشەوە بێ ئەتوانین بیکەین کە چەند لە چەند جوڵەیەکی سانا و ساکارە ئەنجامی بین ئەتوانین پێشتر ئێمە بۆ نمونە ئێمە کە ئەڵین دەواممان هەیە لە دەوامی زۆر هیلاکە بین ئەتوانین ئێمە چی بکەین بۆ سوودگەیان بە جەستەمان لە کاتی پێشترا بۆ نمونە ئەگەر کاتژمێر alarm ی کاتژمێرەکەمان ساعە 7 دانابێ 6:30 چارێکی بوێسین ئەم چارەکە کە ئەم جوڵانە ئەم چەند جوڵەیە ئەکەین لە نێو ماڵە بۆ نمونە چەند تەمرینێکی cardio ئەکەین cardio کە مەسەلەن لە جێگای خۆتا ئەجوڵێیت و تۆزێ هەناسە و سوار ئەبێ باوەڕکە ئەمە سوودێکی زۆر ئەگەینی کە بە دوور تەگا بە 10 دەقە ئەگەر بۆ 10 دەقەش ئەنجامی بین یا مەسەلەن ڕۆژانە تۆ بتوانی 5000 یا بۆ 10000 هەنگاو بنی سوودێکی گەورە لەوەی کە بە دوور تەکا لە نەخۆشیە درێژخایەنەکان لەوەی کە نەخۆشی شەکرە و فشاری خوێن و ئەو نەخۆشیانەی کە مەسەلەن زۆرینەی کۆمەڵگەی ئێمە پێوەی ناڵێن لە ئێستادا. کەواتە بەڵێنمان پێ بە ڕۆژێکی تر بێین بە پراکتیک هەندێک جوڵە بۆ بینەرانمان بخەینە ڕوو. بەسەر چاو بەسەر چاوەکانم. دەستت خۆش بێ دکتۆر ئالان سەڵاح پسپۆڕی ڕاهێنانەوە لە پێکانی وەرزشی و مامۆستای زانکۆ واتە لە پێکانی شاوە ڕۆژێک دانێین باسی پێکانیش بکەین پێویست کا و bandage و شێوازی چارەسەریانە سەرەتایانی کە بۆ وەرزشکارێک دەکرێت لە کاتی پێکانی لە نێو یاریگادا پێم وابێ پسپۆڕەکەی جەنابتە وایە؟ بە خۆشحاڵیەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێت دووبارە سوپاس بۆ تەواوی زانیاریەکانمان.